پێکهێنانی چل لێژنەی هاوبەشی وەزارەتی ناوخۆ و وەزارەتی پێشمەرگە و ئاسایش لە پارێزگاکان و ئیدارە سەربەخۆکانی هەرێم بە مەبەستی تۆمارکردنی چەچی ئاگری وەکو کلاشینکۆف و هاوشێوەکانی کە قەبارەی فیشەکەکەی لە 39.62 ملیم زیاتر نەبێت و تەقەمەنەکانیان و چەچی ئاگرین لە جۆری دەمانچا و تەقەمەنیەکانی کە قەبارەی فیشەکەکەی لە 9 ملیم زیاتر نەبێت. چەچی تۆمارکراو لەلایەن خاوەن چەک دەمێنێتەوە بە مەرجێک بەڵێننامە پڕ بکاتەوە کە چەکەکەی لە ماڵەوە دەبێت و لە شوێنێکی پارێزراو دایدەنێت و بە هیچ شێوەیەک هەڵی ناگرێت و بەکاری ناهێنێت و نایبەخشێت و نایفرۆشێت. سەبارەت بە بنکەکانی تۆمارکردنی چەچی ئاگرین، پارێزگای هەولێر 8 بنکەی لێ دەبێت، پارێزگای دهۆک 7 بنکە لە خۆ دەگرێت، پارێزگای سلێمانی 11 بنکە لە خۆ دەگرێت، پارێزگای هەڵەبجا 4 بنکە لە خۆ دەگرێت، ئیدارەی سەربەخۆی سۆران 4 بنکە لە خۆی دەگرێت، ئیدارەی سەربەخۆی زاخۆ تەنها 1 بنکە لە خۆی دەگرێت، ئەویش بنکەی زاخۆ. وەزارەتی ناوخۆ تۆمارێکی داماڵینی چەچی جەنجی و تۆمارێکی تۆمارکردنی چەچی ئاگرین ئامادە کردووە و دابەشی کردووە بەسەر بنکەکانی داماڵینی چەچی جەنجی و تۆمارکردنی چەچی ئاگرین بە مەبەستی تۆمارکردنی ئەو چەکانی کە لەم ڕێنماییە دیاری کراون. لە هەمان کات وەزارەتی ناوخۆ سیستەمێکی ئەلکترۆنی دامەزراندووە بە مەبەستی تۆمارکردنی ئەو زانیاریانەی کە تۆمار دەکرێن لە بنکەکانی داماڵین و تۆمارکردنی چەک لەلایەن لێژنەکان لەناو ئەو سیستەما تۆماریان دەکات.